داستان مێژوویەکەی پێشمەرگەوە زەمنەکان و هاوڵاتیان لە بەرگری و پاراستنی کەرکووک لە پەلامارەکەی 22 مانگی ڕابردوو تیرۆریستان چەندین چیرۆکی قارەمانان و هاڵوێستبەرزی ڕۆڵەکان ئەمشارە و گەلی کوردی لە مێژووی ئەمشارەدا تۆمار کرد. مافارس یەکێک بوو لەو پێشمەرگە دێرین و جامێرانەی شارەکە کە بەشداری کرد لە بەرگریکردنی کەرکووک و کەرامەتی شارەکەی وەکخۆشی دەڵێ دوای برینداربوونیشی مەیدانی شەڕەکەی جێنێشت تا دوو تیرۆریست نەکوژێت و بریندار نەکات. شەوی 23 تشرینی یەکەم تیرۆریستانی داعش دزەیان کردا نێو شاری کەرکووکەوە و پەلاماری چەند بینایەکیاندا هەرزوو هاوڵاتیان و هێز ئەمنیەکان لێیان هاتنە دەست و دوای ئەوەی چەندین کەلاچیان لێخستن شکستیان بەو پەلاماری چەتەکان هێنا. مانفارس کە ناسراوە بە فارسە درێژ ئەبوو برێنت تەمەنی 69 ساڵ دەبێت لەگەڵ بیستنی هەواڵی پەلامارەکە هەر شەو دەستدەداتە بڕنەوەکەی و بەرەو شوێنی پەلامارەکان دەچێت و فەرماندەیی 50 گەنجی شارەکەش دەکات. دوای سەعات و نیوێک لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ تیرۆریستان بریندار دەبێت، بەڵام بە وتەی خۆی بەوەی هەستی نیشتیمانپەروەری تا تیرۆریستێک نەکوژێت و دانەیەکیش بریندار نەکات لە مەیدانی شەڕەکە ناکشێتەوە. بەیانی لە ماڵ خۆمانەوە دەرچووم تەقریب بەلە شەبەق نوێژم کرد، لە بەلە شەبەق تەقە دەستی پێکرد و هەرسیان نوێژم کرد، کرمە بڕناوەکە خۆمم بەس مناڵەکان ویان بۆ کوێ ڕۆی، وتم وەڵاهی ئەمڕۆ ئەبێ ئەمرم لە نۆ بن لە ئەمر خۆم لە چواردە ساڵ بە چواردە ساڵ عمر خۆم حەساوەکەم و دەرەچم پەنا بخۆ ئەم شەڕەوی بەشداری تیا بکەم. گەیشتینە بەرەو جسر چوار ئەڕۆین کاتێ سێرەگەین هیچ نییە، نە کەس دیارە، نە بەشەر دیارە، یەک سیارێ دیارە پیکابێکەوە. وتم جەماعە دابەزن سیارەکان بدەن لای معرەزەکە هینەکانەوە شیشفرۆشەکان و ئەو هینەوە با من تەقێ بکەم لەو سیارە. وەڵا قوربان تەقەم کرد لە سیارە، دام لە سیارە، ئانێکم زانی لە لای خۆمانەوە لەم بەر و لەو بەرەوە شەڕ دەستی پێکرد. شەڕیە زۆر تومەز دامەرزیانە لە شەوە ئەو بانخانیە لیانە گرزیە. منیش وتم هەر وەکو جاران من ناڕۆم مەسەل لە دیرۆ تەقە بکەم و ئەڕۆم نێزی بۆ ئەوم لیانۆ خۆمی لە شوێنێکا بۆ حازرەکەم و بانخانەکە هات ئەمەیانە زەلامێک کەڵەوێت هات کوڕیە گەنجی ئەوە تەقەم لیە کرد، وەک تەقەم لیە کرد ئیتر دەنگ تەقەی نەما، دەنگ تەقەی نەما. وتم ئەوە سەر لە سەد لێمدا تەقە دەچ پێکرد و یەکێتر هات لەملاوە لە بانخانەکە و بیکەیسی پێ و یەک سەلێ لێم کرد، ئەو سەلێ بیکەیسیە وەک تەقەی لێم کرد. فیشەکم لەبەر کاری و حازری من، منیش تەقەی لێم کرد، نەمزانی گول لە لێمیدا، ئەینی نەمزانی گول لە لێمیداوە. یەک ڕاست هەڵپلیاوە تەقەکەی لێم کرد و ئاوە سڕیاوە دەسم لە کارە. وەڵا ئەوەی تر لێم دا جەماعەت هاواریان کە وتیان مانفارز دەست خۆش بێ مانفارز ئەوە تۆپان. لە بەشێکی دیکەی قسەکانیدا مانفارز باز لە ژیانی پێشمەرگایەتی خۆی دەکات و دەڵێت لە سەردەمی شاخیشدا 4 جاری تر بریندار بووە. دەژڵێت من ئێستا تەمەنم 69 ساڵە، هەمان ڕوحێتی جارانم هەیە بۆ پارێزگاری کردن لە خاک و نیشتیمانەکەم. لەگەڵ کامیل ڕەحمەتیە من پێشمەرگەی ئەوم، من تەلەبەی ئەو بما قەت بە حەیاتی لە گولە و لە شەڕ نەگەڕیامەتوو. ئیمجا ئەو کامیل ڕەحمەتیە بڕۆیەمان بۆ شەڕ، ئەیوت مار هێد وەلادە مارخۆر هاد، یعنی مار هێد وەلادە زەنگانەیە بەس لوغێتر مار خۆت وەلادە مارخۆر هات. جا منیش ئەو ڕۆژە دابەزیم و وتم جەماعەت مار خۆت وەلادە مارخۆر هات، شەڕەکەمان لەسەر ئەوە قەراردا. کە سوکاری مانفارسیش دەڵێن ئێمە شانازی پیاوە دەکەین و هەر کە دوورەی ئەم پیاوە دەبینین ئێمە ژوورەمان بەرزتر دەبێت بۆ پاراستنی خاک و نیشتیمان. دەژڵێن کاتێک لەگەڵ مانفارزدا کۆ دەبینەوە ئەوە بەردەوام باسی گەلی کورد و خەباتە نەبراوەکەی دەکات. هەموو گەنجەکان بە مانفارسیان و تۆتیان مانفارز تۆ قایدی ئێمەی لەم شەڕا بە پرس تۆ ئەجولێینەوە، تۆ سەروەکاریمان بکە و هەموو شتێکمان بکە. ئەمیش کەوتۆتە پێشیان چوە بۆ ئەو شەڕە. لەو شەڕە ئیتر پاش نازان چەند دەقەیەک چەند سەعاتێک بریندار بووە، تر شەڕێ باش کردەوە جێی دەستی دیارە. و مانفارز کە مامجەلال نازناوی چۆخای پێبەخشیوە و لە ساڵی 1940 لە کەرکووک لەدایک بووە و
لسالی 1963 بو تا پیشمرگو لسرطای سالان نشتاکان پیوندی بر ریزکانی چتی نشتیمانی کردستان و دکاتو لدوائین پلا مارکانی ترستانی داعشش بو سر کرکو دو بارا دزدادات و برنوکیو دا چیتا درو و هاوکاری زمنیکان دکاتو خوی بریندار دبیتو تیرورست یکش دکوشتو دار یکیش بریندار دکات شوان محمد کانالی آسمانی کرکوک